ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين. بەناوی خوای بەخشندەی میهرەبان دیارە ئێمە وەکو دەزگای نوری حیکمە لقی سۆران دووەم خێوەتگەیە بەڕێوەیە بن بە ناوی خێوەتگەی وەفا ناوەکەشی هەر لە خۆی دیارە وەفا بەرامبەر ئەو هەموو ماوەسا و کارگێڕیانەی کە لە ساڵی دامەزراندنی دەزگای نوری حیکمە لە ساڵی 2009 هەتاوەکو ئێستا بەبێ دابڕان لەگەڵ ئێمە بوون هەر وەکو وەفایەکی کەم بەرامبەر ماوەستاکانمان و کارگێڕیەکانمان شەش مانگ جارێک جار وایە کەمتریش خێوەتگەکی ئەنجام ئەدەین، خێوەتگەکە کۆمەڵە مامۆستایەکی ئاست بەرز دەعوەتیان ئەکەین، مەبەستمان لێیە هەم وەکو وەفایەک بەرامبەر مامۆستاکانمان یەکتری ببینین و دەست خۆش و سوپاسیان پێشکەش کەین و هەروەها ئاستی زانستیشیان بەرز کەین هەتاوەکو باشتر بە شێوازی نوێتر بتوانن منداڵەکانمان پەروەردە بکەن یان ئەو ئەو قوتابیانەی لە دەزگای نوری حیکمە دەوامەکەن پەروەردەکی جوانتر و سەردەمیانیان بکەن. دیارە وەکو باسم کرد الحمدللە دەستەی کارگێڕی دەزگای نوری حیکمە و مامۆستاکانم الحمدللە ژمارەیان زۆرە تەقریبەن زیاتر لە 70 کەسە بیت جار و بار پێویستە کە وەکو دەڵێن وێزگەی بەخۆداچوونەوە یان وێزگەی ڕۆحی کۆمەڵ مامۆستایەکی داوەتەکەین و وە کۆمەڵە شێوازێکی نوێیان پێشکەشەکەین هەتاوەکو بتوان تەسیر و کەری زیاتر لەسەر قوتابیەکان دروست بکەن. دەزگای نوری حیکمە وەکو دەزگایەکی پەروەردەیی تەبعەن ڕۆلی مە لەو دەزگایەی ئەوەیە کە ڕۆلەکانی ڕۆلەکانمان پەروەردە بکەین تەبعەن پەروەردەکردنی ڕۆلەکانیش پێویستی بە مامۆستای بەتوانا و مامۆستای خاوەن خیبرە و شارەزایی و کاریگەر هەیە بەڕاستی ئێمە لەو دەستگایی ئەمە ئەو ئەو خیوەتگایە بەشداریمان لەو خیوەتگای کردە وەکو مامۆستایەکی نوری حیکمە لۆ ئەوەی زیاتر شارەزاییمان لە ڕووی وانەوتنەوە و هەروەها زیاتر خۆمان خۆمان شارەزا بکەین لۆ ئەوەی بە باشتر ئامادە بین لۆ پەروەردە و فێرکردنی ڕۆڵەکانمان الحمدللە ئەو خیوەتگا چەند وانەیەکی بەسوودی تێدا بوو ئەو مامۆستا بەڕێزانەی کە بەشداریان کردبوو دەستیان خۆش بی و مامۆستایان زۆر سوودمەند بوون لەو خیوەتگا و لەو محازڕانەی کە لە خیوەتگاکە پێشکێش کران. بسم اللە الرحمن الرحیم ئەوڕۆ بەشدار بووین لە خێوەتگەکی لە دەزگای نوری حیکمە بە ناوی وەفا کە تێیدا لەو خێوەتگەی کۆمەڵێک سمینار و شت باس کرا لۆ دووبارە وەبیرهینانەوە و بەرزکردنەوەی ئیمان و مەعریفەتی ئەو مامۆستایانەی کە لە دەزگای نوری حیکمە دەرس و دیراسەتی پێشکەشەکەن و گرنگی ئەو سیمینارانە لەو کاتەی بە دەرەکەوی کە ئەو مامۆستایانە بتوانن میتۆد و شێوازی نوێ فێر ببن لۆ بەرەو پێشبردنی پەروەردە و پەروەردەکی ئیسلامیانە لەو کۆمەڵگای و زیاتر شارەزابوونی منداڵان و خوێنکاران بە زانیاری زیاتر و میتۆدی جوانتر. بۆ پەروەردە و ڕۆشنبیری هەردەم لە سەنگەری پەروەردەکردن لە پێشەوەی پێشەوە بووە، هەردەم هەوڵی داوە کەوا نەوەیەکی تەندروست و ڕەوشت بەرز و قورئان پەروەر پەروەردە بکاتن و بیکاتە مایەی خێر و خۆشی بۆ کۆمەڵگا. ئەو نەوەیە کەوا دەزگای نوری حیکمە پەروەردەیان ئەکا دەبێتە مایەی ئەوەی کەوا سوودبەخش بن ئەو گەنجانە سوودبەخش بن ئەو ڕۆڵەی ئەو میللەتە بۆ خۆیان و خێزان و کۆمەڵگا و هەموو کوردستان.